دەم باش تەماشاڤانێن هێژا. باندۆریا سیاسی ئانکۆ کاریگەریا سیاسی یا بویەرێن سروشتی ئەردهەژا لە وانێ بە تایبەت. بۆ نموونە di niha de duh weko hûn haydarin li bajarê Wanê ya Bakurê Kurdistanê erdhejek çêbû. Di nava vê erdhejê de bi dehan anko em şên bêjin bi sedan qurbanî li pey bûn û pêtirî 1000 kes jî birîndar bûn û çendîn avahî û balaxane jî rûxiyan. Di vê navberê de ev ê pêşhatek hete rojevê. Aya ev karesata sirûştî ta çend bandoriya wê ya siyasî heye? Ta çend welatan ew welatên bi taybetî heykerina kûkêtan jî di gelê ke bin ev karesatên sirûştî ta çend van welatan nêzîkî hev dike, ta çend welê dike ku hemû alîkar bin ji bo ku ev anku paşmayiyên van bûyerên sirûştî ku karîgerî heye û mirov tê de, kesên sivîl tê de bibine qurbanî nehêle. Li serasê Kurdistanê, her çar parçeyên Kurdistanê hevsûziya Kurdan li ser van karesatên sirûştî digel hevdu, li ser van bûyeran gel û di çi az de ye bi taybetî di niha de ew karesata ku li bajarê Wanê çêbûy ku heya niha nêzî 300 kes bûne qurbanî û gav bo gavê jî rêja qurbaniyan di zêdebûnê de ye. Piştî vê navbirê li ser vê yekê bo çûna serincên xwe nîşan bidin. Ez li benda we me. Dubare silawtan li wê. Tewerê emro man taybete li ser karîgerî siyasî karesata serokşekan bûmelerzekey wan be nimûne. Li wan li şarê Wanî Bakurê Kurdistan dênê bûmelerzeyek rûy da. Lem bûmelerzeya de ta êste nizîkey 300 kes bûne qurbanî û rêjeyê qurbaniyanîş li ziyadbûn de ye. Bêjgê lewe ke tîme firyaguzariyekan be deyan lim şareye kobûnetewe. Herweha bangekî giştgîr li her çar parçeyê Kurdistan heye bo ku kirinewey yarmetî û harîkarî bo em bo em mebest e. Em karesata sirûşiyane ta çend karîgerî siyasiyan be duaya dêt. Be taybetî welatê ke rûberûyê em karesatana bêtewe. Ta çend welatanî tir hawxem in, hawsûz in bo em karesatana û ta çend destî yarmetî bo em welatana dirêj dikin û ta çend ew nakokê siyasiyê ke hebê li bêniyan li bîre çêtewe. بە تایبەتی لە ئێستای وڵاتی تورکیادا کە تا ڕادەیەک بە تایبەتی لە شوێنە کوردیەکان لە باکووری کوردستان شەڕ و ناکۆکیەکان لە بینی پەکێکە و تورکیا لە ڕۆژەڤدایە. هەروەها لە باشووری کوردستانیش سەرۆکاتی هەرێم، سەرۆکی حکوومەت، لایەنە فەرمییەکان و ڕاگەیاندنەکانی هەرێمی کوردستانیش بە شێوەیەکی فەرمی بە ڕێگەی جیاجیا هاوخەمی و هاوسۆزی خۆی بۆ ئەم قوربانیانی ئەم کارەساتە نیشان داوە. لەسەر ئەمە ئێوە توانن سەرنج و بۆچوونەکانی خۆتان نیشان بدەن. یەکەم پەیوەندیشمان لیزا لە شاری سلێمانی. بەلێ لیزا خان. ئێوارە باش. باشتر. بەڵێ کاکە گیان لەسەر تەوەری بەرنامەکەتان. بەڵێ. سەرەتا پرسە و سەرەخۆشی خۆم ئاراستەی تەواوی قوربانیانی کارەساتی بوومەلەرزەکەی شاری وان ئەکەم. بەڵێ. بەڕاستی کاکە گیان ئەمە نازانم چۆن بڵێن ئەمە کاریگەرێکی ئەوتۆی لەسەر سیاسەتی تورکیا نابێ. ئەوەی کە دوێنێ شەو سەرۆک وەزیرانی تورکیا بوو پێم وابێ چووە سەر شوێنی ئەو ڕووداوە. ئەوە کارێکی خوداییە کە خودا بەسەر ئەوی هێناوە بەشکم لەوە دەرسێک فێر ببن کە تورکیا ویستیان هێرش بکەنە سەر کوردستان و خوا ئەو زەبرە توندەی لێ یانی لێیاون. بەڵام بەداخەوە کە شارە کوردەکان گرتەوە یانی وەکو کارە ڕوویا خۆزگە خۆزگە وابوایە کە سەرۆکی تورکیا ئەو بەرکەوتایە لەگەڵ تەواوی دەستەو دایرەکەی ئەو. لیزا خان ئێمە ببورە ئێمە ئەمانەوێ بە مونتەڵەقێکی ترەوە قسە لەسەر ئەم بابەتە بکەین. کارەساتە سروشتیەکان ئێمە تەشهیر بە هیچ کەسێ ناکەین، ڕێزمان هەیە بۆ هەموو وڵاتان، سەرۆکی هەموو وڵاتان بە بوچونە جیاوازەکانەوە. ئێمە پێمان باشە بە شێوەیەکی مەنتقی، بە شێوەیەکی بابەتیانە لەسەر بابەتێکە قسە بکەین. ئەم کارەساتە سروشتیە کە لە وان دروست بووە، کاریگەری ئەم کارەساتە چییە بۆی کە ئەو لایەنە ناکۆکیان هەیە لەسەر هەر ئاراستەی بە تایبەتی ئاراستە سیاسیە جیاوازەکان، تا چەند ئەمانە ئەبنە هۆی ئەوەی کە لە یەک نزیک بنەوە هەمووی هاوخەم بن بۆ یەکتر؟ مەبەستمان ئەوەیە تکایە با تەشهیر لە ناوی هیچ سەرۆک و هیچ کەس و هیچ کەسایەتیەک لەسەر ئاستە جیاکان نەکەین فەرموو. بەلێ کاکە هەکار گیان پێم وابێ قسەیەکی ڕاستم کرد بۆیە بەڕێزتان ئەتانەوێ ڕێگری لە قسەکان بکەم بەهەرحاڵ ئەگەر ئەوان وا خۆیان دەرخەن خەم بۆ میللەتی خۆیان ئەخۆن ڕەنگە وا بێت بەڵام شتێک کە ئەوان لە ناوچەی تورکیان وانیش شارێکە لە تورکیا بۆیە یانی لەوانەیە هەست بە هاوخەمی خۆیان بکەن هەست بەوە بکەن کە ئازارێک لە دڵیان هەیە بۆی کە چەند کەسێک یانی چەند سەد کەسێک مردوون لە میللەتی خۆیان بۆ ئەوە بۆ خۆیان ناخۆشە بێگومان من یانی هەر وەکو ئەوەی کە لە وڵاتەکەی خۆمان نەبوو ڕاستە لە کوردستانی عێراقا نەبوو بەڵام بە حەقت دوێنێ زەبرێکی زۆر توندیای لە دڵم کە ئەو یانی ئەو بوومەلەرزەیە بوو ئەو کۆمەڵە خەڵکە بێتاوانە. بەڵام ئەوانە شەهیدی ڕێگای خودان کە خودا هاوکاری ساتی کردبێت بەڵێ. ان شاء اللە هەر شەهید ئەبن کاتێکی شاد. بەڵێ شادتر. محەمەد مانەگێلە لە شەقڵاوە. کاک محەمەد ئەم کاتەوە باش. ئێوارە باش کاک. باشتر کاک محەمەد. دەست خۆشی و بەرنامەت لێ دەکەم پێشەکی. زۆر سوپاس. ئێمە بە ناوی هەموو خەڵکی شەقڵاوە و هەموو خەڵکی کوردستان هاوخەمی خۆمان بۆ خەڵکی شاری وان دەرەبڕین. بەڵێ. بە نسبەت تەوەری بەرنامەکە سەبارەت بە کاریگەریە سیاسیەکان بێگومان کاریگەری ئەبێ بە تایبەت لە بۆ نموونە ئەگەر هەرێمی کوردستان بە نموونە بینەوە کۆمەڵێک یانی کێشە و ناخۆشی بە تایبەت دوای ئەو هێرشەی سوپای پارتی کرێکاران بۆ سەر تورکیا یانی ئەبینین ئێستا هەرێمی کوردستان و نەک هەرێمی کوردستان بەڵکو هەموو ناوچە وڵاتانی تری دەوروبەر هاوخەمن و یانی جۆرێک لە ئەوەیان پێوە دیارە بەرامبەر بە خەڵکی کورد لەو ناوچەیە و ئێمەی خەڵکی کوردستانیش بەڕاستی یانی ئەمە کوردستانی باکوور نەک بە یانی بە وڵات تورکیا بەڵکو بە کوردستانی خۆمان نەزانینەوە بە هۆکارێکی سروشتی لەلایەن خۆمانەوە یانی شتێکە لە ناوخۆی وڵاتی ئێمە ڕوویداوە نەک وڵاتی تورکیا. بەلێ کاک محمد کەواتە کەواتە پێویستە هەڵویستی کوردەکان لە هەر چوار پارچەی کوردستان رێکخراوەکانی سڤیل لەسەر ئەمە لەسەر ئەم کارەساتە سروشتیە وەکو درێژکردنی دەستی یارمەتی چۆن بێ بەڵێ. بەرێ پێویستە یانی هەتا پارچەی کوردستان ئەمە نەک بە یانی بە ئەوەی تورکیا بزانێت ئەمە کارەساتێکە یانی ڕووی داوە لە لەگەڵ میللەتی کورد بووە هیچ تورکی یانی هەر بەخۆی لە خودی شارەکە شاری وان شارێک هەمووی هەمووی کوردیە یانی هەموو ئەوکان کێشەکان بەرەو ڕووی کردن. هیوادارم ئەمە ببێتە هۆی زیاتر لێک نزیک بوونەوەی نێوان هەموو لایەنەکانی کوردستان، ببێتە هۆی زیاتر وژاندنی هەستی نەتەوایەتی لە نێوان هەر چوار پارچەی کوردستان و ئینشاڵڵا هەر هیوای هیوای زیاتر زوو چاک بەڵێ. بۆ بریندارانی ئەو کارەساتە و هیوادارین مردوو کوژراوانی ئەو کارەساتەش بە بەهەشتی بەڵێ. خۆی شاد بکات و یەک تێبینیشم بۆ بەرنامەکەت کاک هەکار. بەڵێ کاک محمد ئەگەر بە کورتی. بەڵێ لە سەرەتای بەرنامەکەت یانی هەموو جار چەند چەند ڕۆژێک یانی هەوڵ دەدەم پەیوەندی بکەم لە سەرەتاوە لە spell ئینگلیزەکەی پێش بەرنامەکەت نووسراوە مایکرۆفۆن لەگەڵ وێنەکانا دواتر نووسراوە peoples. ئەو S ەی کە لە دوای ناوی people ەوە هاتووە پێم وایە زیادە چونکە بەخۆی people ناوێکی کۆیە ئەو S ەی هەیە زیادە ئەگەر زیاتر ئەوەشی لەسەر بکەن. بەڵێ کاک محمد سوپاس بۆ ئەو سەرنجە بۆ ئەو دیقەتە سەرنجەکە لەبەر چاو ئەگرین سوپاس پەیوەندیەکەت بەهار دگەلمایە لە بارزان بەڵێ بەهار خان. بەلێ وارە باش بەڕێز. باشتر بوتە. چاوانی باشی؟ زۆر سوپاس کەرەم کە. بەڵێ دەست خۆشی بو تەوارەتە. بەڵێ. بەڵێ سەبارەت بە ڕووداوە لە وانێ هاتیە دانان ڕاستی ڕووداوەکە گەلەکە دڵتەزین بوو سەر و ناوان ژێت خۆ دچەمینم بۆ هەمە شەهیدێت دوینێ لە وانێ هاتیە دانان ڕاستی ڕووداوەکە خودایی بووە چکو ئەم کەس نەشین بژمێ ئەو ڕووداوە مانا نە شەڕ بووە نە پکەکی بووە ئەوە خودیا دانای. هیوادارم هەموو کەسەک هاوکارێ ئەڤێ ڕووداوێ بی دل تەزینەکا گەلەکا گرینگ بوو لە هەر چار پارچەی کوردستانێ تایبەتی کوردستانا تورکیا و خەما خۆ بۆ وانیش دوەشینین بۆ تورکیا ڕاستی دبیژم نیڤەک کەسیش هەیە لە کوردێ تورکا بوە هەندەکیش تورکی بوونە هەردووک لا بۆ مە گرینگە هەردووک لا وەکو یەکن چکو ئەو هەموو بسلمانت مەنە چەندین ڕووخاوت چەند ئوتێلت ڕووخاو چەندین شەهیدت ناڤ هاتیە دانان هەموو کەس دەبی هەوڵ بدە هاوکار بیتن لەگەل ئەڤ شەهیدانە و و خەما خۆ بە پرساوان بێخیتن بۆ نمونە دێ بیژم هاوکاریا هەی ڕاستی کوردستانامەش ئیشەلا دێ هاوکاریا وان کەت و هاوخەمیا خۆ هەموو قەناتت مەیت کوردیاش تازیا مەهیا دایەت دانای بۆ شەهیدێت مەیت دونێ کارەساتێ ئەم خۆ وەکی کوردەک بێژین ئەو کوردت مەنە و هەو شەهیدێت مەچنی و مە هاوخەمیاوانن و پرسا خۆش دێ ئاراستەوان کەن دووبارە دەمێتە باش. بەلێ سپاس بینەرێ نێجا ئەڤاین بینن ئەف وێنێنی بینن ئەو وێنێ کارەساتە دڵتەزینە دوه یا باژارێ وانێ باکورێ کوردستانێ ئەو ئەردهەژە کو بویە سەدەما گیان ji دەستدانا bi sedan welatiyên Kurd li başûrê li bakurê Kurdistanê û li hind bajarok û gundên derdorê Wanê. Belê bêguman Di di niha de li dawî nûçe hat xuyakirin ku li Wanê du cenazeyên din jî ki li jêr erdê ji aliyê tîmên hewarçûnê ve. هاتن دیتن، هەروەها کنێکێ کۆنگرەی نەتەوەی کوردستان بانگ لە تەڤایا ئالیێن سیاسی و رێکخستیێن کوردان دکە کو لە سەر ڤێ یەکێ بە هەوارە خەلکێ لێ قەوەمی ڤێ بچن. بەلێ ئازادمان لە گەلە لە قەرەهەنجیرەوە. کاک ئازاد ئەم کاتەو باش. ئێوارەت باش چۆنی؟ باشتر سوپاس. دەستخۆشی ئەو بەرنامەیەت لێکەم سەرەتا. زۆر سوپاس. بەڵێ. هیوادارم هەموو کاتێک میدیاکەتان تەلفزەکەتان ئاوا خاوەن هەڵوێستی پڕ لە قەومی و دڵسۆزی بێ بەرامبەر بە هەموو تاکێکی میللەتەکەتان لە هەر چوارپارچەی کوردستان. بەڵێ. وە سەرەتا بە ناوی خۆیشمەوە سەرەخۆشی و دڵتەنگی خۆم ڕاگەیەنم بەرامبەر بە قوربانیانی شاری وانی کوردستانی باکووری تورکیا. داواکارم لە خوای گەورە خوای گەورە هاوکاریان بێ و و گیانی شەهیدەکانیشیان بە بەهەشتی بەرین ببەخشێت. بەڵێ کاک ئازاد لەم لەم چوارچێوەیەدا پێویستە کوردان لە هەر چوار پارچەی کوردستان ڕێکخراوەکانی کۆمەڵگای مەدەنی دلسوزەکانی کورد ئەوانەی کە دەستیان ئەڕوا دەوڵەمەندەکان چی بکەن بۆ ئەی ئاسەوارەکانی ئەم کە ئەم بوومەلەرزە نەمێنێ بەڵێ. بەڵێ ئەمە کارەساتێکی سروشتیە لە زۆربەی دنیا و بە تایبەتی لە وڵاتیانی ئاسیا ڕوو ئەدا، ئەمە کارێکی ئیلاهیە و دەسەڵات نیە، بەڵام من سەرەتا داوا لە سەرۆکی حکوومەت و لە سەرۆکی هەرێم و لە سەرۆکی پەرلەمان و لە هەموو ڕێکخراوە مرۆڤ دۆستەکان و لە هەر چوار پارچەی کوردستان و لە هەموو کوردێکی بە شەرەف ئەکەم بە گیان بە ماڵ بە هەموو شێوەیەک هاوکاریان بکەن و بە هیمەتیانەوە بچن چی لە ئاستی ڕەسمیات و غەیر ڕەسمیات و چی وەکوو ڕێکخراوە مرۆڤ دۆستەکان چونکە ئەوانیش برای ئێمەن و ئێمە یەک جەستە و یەک گیان و یەک هیوا و یەک چارەنووسین. بەڵێ. داواکارم لە ئێوەش لەوە زیاتر لە ڕووی. بەلێ کاک ئازاد عبدالرحمن مان لەگەلە لە شاری هەولێرەوە. کاک عبدالرحمن ئەم کاتەوە باش. سلام علیکم. علیکم السلام و رحمة الله. زۆر سوپاس. چۆنی براکەم؟ زۆر سوپاس کاک عبدالرحمن. فەرموو. بەێ بەنسبەت کارەساتی شاری وان. بەڵێ. ئەمن هەموو ئیستعدادەکەم بەشە. بەداخەوە دیارە پەیوەندی کاکی عەبدولڕەحمان پرچەرە هیوادارین دووبارە بتوانێت پەیوەندیمان پێ بکاتەوە. بەڵێ تەماشاوانە نێژا دیارە ئەرتەژا باژارێ وانێ باندۆری زۆر هەبوویە و چەندین کارڤەدانێن جودا جودا لە پەی بوون بە تایبەتی ئیرۆ تیمێن شەوارچوونێ لە باژارێ وان شیان هاوڵاتیەکی رزگار بکەن کو بە سەدەمێ ڤێ بووڤەلەرزا دوهی لە باژارێ وانێ د ناڤا باڵەخانەکێ دا گیانێ خوە ji دەست بابوو. پێشکەوت لە دهۆکێ دگەل مە. کاک پێشکەوت دەم باش. دەم باش. فەرموو. چۆنی وەشی برا. زۆر سوپاس. بەس وەک کەسێکی لە دروکێ ئەز. بەڵێ. ئەز گەر خەمباریا خۆ دڕاگەینم بەرامبەرە و بوومەلەرزە لە باژەرەکێ تورکیا کوردێن تورکیا چێ بوویە بۆ ئەگەرێ چەند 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 کەسەکان چەند بەڵکو گەلەک کەسان گیانە خۆش دەست دایە و چەند بریندار ژی لێ کەفتینە. بەلێ کاک پێشکەفت بدیت ناتە ڤە بەس وەکۆ هەف خەمی بەسە گەل و تێرەهاندێ دکە کو ئەف خەلکێ لێ قەومای بە سەدان کەس بونە قوربانی بە هزاران بریندار و بە هزاران و هزاران دەربدەر و لە سەر جادا مانە گەل و بەس هەف خەمی بەسە یان پێویستە دەستی هالیکاریێت پێویستە بیر لە هندێک تشتێن دژی بێتە کرن بەڵێ. نا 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 دڤێتە نام هەمانیێ شلەیا خوبە هەرێک دیف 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 پێ چێ بۆنە هاریکاریا ئەوان بکەن و پێویستە لەسەر حکومەتە هەرێمە کوردستانی ژیک تشتێکی بۆ ڤێ ڤێ ڕێدانێ بکەتن دەستی هاریکاریە بۆ کوردن تورکیا درێژ کردن کە ئەوژیت کوردن کورد ژیک جودا نابن کورد ئیرانێ بکێت سوریە بکێت تورکیا بیت ئەم هەمی کوردین ئەم هەمی دژین. کوردستانەکێدا کوردستان جیا نیە. بەڵێ ئارام هەر لە باژارێ دهۆکێ کاک ئارام ێوار باش. ئەلو. بەڵێ. ئەم دەمێ باش دوو. باشتر بووتە کاک ئارام کەرەم کە. دەستپێکی هەڵخەمی خۆ دەردەخەم بۆ ئەو قوربانیە لوانێ بۆ مەلەرتەزی و هیویا چاکبوونەوەیش بۆ بریندارا دخوازم. ڤی کاری ئەم ئەز پێ نەخوشم وەک کارەکی مرۆڤایەتی و ئەم ژی کوردم برای مە کوردستانە. بەلێ کاک ئارام دنهادا دنهادا لە کوردستانێ بێ گومان دەوڵەمەند زۆرن بێ گومان خەلکێ دەستێوان بچە زۆرن گەل و گەلێک جار ئەڤ کاراساتای ئەگەر گەلێک وڵاتێن جیهانێ هەڵدان ئەڤان کەسان دەست پێشخەر بوونە بو سەر وشن و ئاڤادان کردنە ڤان دەڤەران. پێویستە دڤی چارچوڤەی دا لە باکورێ کوردستان ئەڤ کاراساتە ڕاستی باژاڕێ وانێ هاتی ئەڤ هەموو کەسە بوینە قوربانی. پێویستە ئەڤ ئالیێن دەوڵەمەند ئالیێن دەست چوی رێکخستیێن تایبەتێن کوردان لە سەر ڤیواری چ هەڵویستێکێوان هەبە دنهادا بەلێ. خودێ کۆ کار ئەم هەمی هەر چێکی کومەلگەی کوردی حەز کێتم ڤێ کومەل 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 کۆریۆ پۆرۆ کێتم بوو. خەلکی وانێ بەلێ پرۆبلەمێک دی حەتۆنی کە کەس دەش پێش خەر بووی بوو بێ چەندێ حەز کەم یانی هەر تۆکێک حەز کەتم تۆرەک بدەت بۆ فرەگەت بەس ئەم زۆنی دێ دڵینە گیری دەچەوە تێ بیتن. بەڵێ بەڵێ دوسکی هەر لە باژارێ دوکێ دگەل مە کاک دوسکی ئەم دەڤێتە باش. ئەم باشتر و خۆشتر. کەرەم کە لەسەر ڤێ بویەرە لەوانەیە گەلۆ بوچنێن هەوە چنە فەرموو. بەلێ ڕاستی خەمباری ڤە یانی ئەم گەلەک بونا نەخۆشە بەس هەر چۆ بیتن ئەڤە تشتەکی سروشتیە و شۆلە خودێە بەڵێ. بەس ئەم ڤێرت بژین خودێ ئیشەڵا سەبر و هەدارێ بدەتە وان بنەماڵە ئەڤت قوربانی و ئەڤت بریندار بوین خودێ ئیشەڵا سڵامەتی بدەتە واو و ئەم داخواز کەی ملەت مە کورد هەمی هاریکار بیت یانی لە هەمی پارچە و تایبەتی کوردستانا مە. هاریکار بیت گەل برایت خۆیت کوردت ترکیا. بەلێ کاک دوسکی دنهادا دنهادا پێویستە چ بێتە کرن ئەکۆ تۆ بێژی کە خەلک هەموو هاریکار بیت دەستی هاریکاریە بۆ ڤان لێ قەومیان درێژ بکەت و هالیکاریان بکەت پێویستە دنهادا ڕێکخراو چ چ چ جۆرە ئاوایەک هەبیت بۆ ئەو کەسێن کۆ ڤان ئالیکاریان حەز دکەن ئالیکاریان پێشکێش بکەن ئەف هالیکاریە بگەنە لێ قەومیان لەوەر. بەلێ ئە ڤێت نەخشەک بۆ ڤێ چەندێ بێتە دانان و حکومەت هەرێمێ ژی هاریکار بیت گەل ئۆ خەلک ژی کا چوت بیت پێ چۆبونەتوە هاریکاریا کوردا بکەتە و دادگەیتە دەستوە و ئەم حەز کەین ژی یانی ئەکە هاریکاری ڤێ نەکرن ژی کا دێ چاوا دەلیڤەیتە دانان کو دێ چێ گەهیتە دەستێ وان کەسا ڤت قوربانی و ماڵباتە و هاریکاری. بەڵێ بێگومان بێگومان ئەڤە کاک دوسکی بێژی تەماشاوانێ نێژاد جێ خوەدایە پێویستە نەخشەیەک هەبێ پێویستە ئاوایەک هەبێ شێوازێک هەبێ بۆ ئەو کەسێن کو ڤان دەستێ ئالیکاریا درێژ کەن بە ئاوایەکی سیستەماتیک رێکخستی بگەیتە دەستێ لێ قەومیان بەلێ هەر لە باژارێ دۆکێ کیڤی بەڵێ کاک کیڤی. ئەلۆ. ئەلۆ دەم باش. دەم باش. بەلێ کاک کیڤی لە دۆکێ کەرەم کە. ئەلۆ. بەلێ بەلێ ئەز گۆداریاتا دکەم کەرم کە باڤە. بەداخەوە هیڤیدارین دووبارە پەیوەندی بە بکەت شۆڕش. ئەلۆ. بەلێ کاک شۆڕش. چۆنی کاکە گۆر؟ گەلێک سوپاس. دەستخۆشی بەرنامەی تە دکەم. سوپاس کاک شۆڕش کەرم کە. تەوەرێ گەڵێکی جۆن. زۆر سوپاس. ئەم سەرخۆشیە خەلکی وانە هەمیە دکەین. ئەم داخوازی زەنگینێت مە هەرێمە کوردستانێ ژی دەستێ هاریکاریە بۆ خەلکی وانە درێژ کەن. بەلێ. ئەمە عەیدە قوربانێ هات هەر کەسێک لای خودا زەنگینێت مە قوربانی هەمە قوربانی بۆ خەلکی وانێ بکەن عەیدە قوربانێە فەرق نینە. بەلێ. ئەم دڵخوازیێت بەرپرسێت هەرێمە کوردستانێ جگە دەستێ هاریکاریە بۆ درێژ کەن و گەڵای سوپاس. سوپاس کاک شۆڕش. بەلێ تەماشاوانە نێژا ئەوە لەوانێ قەومی ئەو ئەرتەژا لەوانێ قەومی لە گۆر داوی داوی ئاماران نێزی 300 کەس دڤێ دڤێ ئەرتەژێ دا بوونە قوربانی هەروەها پێتری 1100 کەسان ژی بریندار مانا و گەلێک کەسێن دن ژی لە ژێر دار و بەردێن هەڕفی دانا ئان لە ژێر ئاڤاییەن هاتینە هەڕفاندن دانا. عەبدوڕەحمان لە هەولێرەوە. کاک عەبدوڕەحمان ئەم کاتەوە باش. مەیمون. ئەلو. بەڵێ. سلام علیکم. علیکم السلام. بەلێ کاک عەبدوڕەحمان. بەنسبەت دەمەوێت بەشداری بکەم لەو مەوزوعی ئەو کارەساتە سروشتیەی شاری وان. بەڵێ کەرەم کە. بەنسبەتە من وەکو هەموو وەکو کوردەک وەکو موسڵمانەک داوا لە حکومەتی هەرێم دەکەم حکومەتی هەرێم دەوڵەمەندە سەرۆکی سامانێکی زۆری هەیە هەرچی بە زووترین کاتە ئیشتراک بکا و هەرچی لە توانای هەیە بکاتە گەڕ لە بۆ ئەو مەوزوعەی. بە ڕەئی من نەک هەر لە کوردستان بەڵکو لە هەر جێیەک لە هەر وڵاتەک هەر میللەتەک کارەساتێکی وای بەسەر بێ میللەتی کورد ئامادەیی خۆ وەکو حکومەت وەکو سەرۆکی هەرێم دەست خۆشیشتان لێ دەکەم. بەلێ کاک عەبدولڕەحمان سوپاس. ئێمە وەکو شاری هەولێر ئامادەشین لە شاری هەولێر هەموو یارمەتیەک غڕ بکەینەوە لە گەڕەک و لە کۆڵان و لە بازاڕ و لە هەموو جێیەک لە بۆ یارمەتی هەر جێیەک لە بۆ هەر ئینسانێک لە بۆ هەر موسوڵمانێک لە بۆ هەر کوردەک. بەڵێ سوپاس. محەمەد لە باژارێ زاخۆ دگەلمە. کاک محەمەد دەم باش. ئەلو. بەلێ کاک محەمەد. مەرحەبا برا. سەرچاوێت من کەرەم کە. سوپاس. برا بیا وای برنامه که بیا بۆ بی تشتی مثلا ایک بی را بیا خیرخواز ایک تشتی را بیا بله. چی پاره بیا تشتی کم که بیا بۆ بۆ یەکی وان هێنارتویان چۆلای گەلەکا باش بی. بەلێ بێگومان بێگومان پێشنیاتە جێ خودایە کاک محمد بە حکمەیەکێ تۆ لە زاخۆ خەبەر دێ زاخۆ ژی وەکۆ دەرگە di navbeyna Bakur ê Kurdistanê û Başûrê Kurdistanê gelo li wê liv û tevger li wê xelkê hatin û çon di çi daye bîrkirina xelkî li ser vê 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 pirsê bi taybetî. Wallahi biyo mesela wek wek hikmet mesela wek evet evet bişê bişû prêve bin biya ew ew برنامەکی داوی تشتەکە بدا خەڵک خەڵک نەشێت مالی خەڵک ببێت تشتێکی پارەکی بدەن یان تشتێکی کون کن یا هەندێک پێڕا ببن حتا ئەوە بێتکردن. بەڵێ. یعنی ئەوە هاریکاریەکە گەلای باشە. بەڵێ. هەکە بەڵێ کاک محەممەد سەردار هەر لە باژارێ زاخۆ دەگەلمەیە کاک سەردار دەم باش. کاک سەردار. ئەو دەمی تە باش برا عەزیز. باشتر کەرەم کە. گەلەک مەمنونم سپاسیا بەرنامەی تە دکەم بووی بەرنامەج ئازاد و جێ خودا. سپاس کەرەم کە. سپاس سەبارەتی کاریساتا وانێ یا بەری دو ڕۆژە چی بووی بەڕاستی دڵتازینەکە گەلەکا مازنە سەر خەلکی زاخ و تایبەتی هەرێما کوردستان و هەر چار پارچەی کوردستانی وەبزان. ڕاستی کەسێکی پێ خۆش نەبی بەلێ ئەمە تشتێکی ئیرادە رب العالمینی بوو ئەم پێ ڕازینە. سەبارەتی هاریکاری و هەرێما کوردستانێ و هەر چار پارچەی کوردستانێ ئەم داخوازێ دکەن وەکو هاوڵاتی و وەکو ئەم کورد ئەم بشێن دەستی هاریکاریێ بۆ خەلکی وانێ درێژ بکەن و هەمی قوەتا خوا وەلەو هەتا ئەم بشێن دەین بکەن قەرز بکەن لە یەک و دوو و هاریکاریا خەلکی وانێ بکەن و بشێن چەکی بارێ بارێ وانە سە بکەن داخوازا داخوازش خودای مازنە بکەن. بەلێ کاک بەلێ کاک زاخۆ کاک سەردار لە باژارێ زاخۆ گەلۆ ئەف بویەر چا دێتە شوبهاندن چا دێتە شوبهاندن و خەلک لە زاخۆ هەیا چەندێ بەرهەڤە وەکو تو دبێژی هالیکاریا ڤی خەلکێ لێ قەومێ بکە بەلێ. وەڵاهی خەلکی زاخۆ نسبەت خەلکی زاخۆ خەلکی وانێ ئەز چێم بێژم گەلەک کۆچەرات زاخۆ هەین سەبارەتی خەلکی زاخۆ گەلەک مرۆڤێت خەلکی زاخۆ خۆێت ناو ڤێ کارەساتێ دایە ئەمش ئەمش مرۆڤاتیێ گەرن ئەم دبێژن هەر کورد بن و مرۆڤێت مە هەمیانە و ئەم هەمی برایەت هەڤن یا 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 وابزانم خەلکی زاخۆ هەمی پێ هەرشە لڤێ کارەساتا بەری دو ڕۆژە پێ چی بووی و مەندەهوش مانە دڤێن ئەوان دڤێتن دەستی هاریکاریێ بۆ خەلکی وانێ درێژ بکەتن چونکو لۆتۆ یەک لۆتۆ یەکان دە خەلکی زاخۆ دەربەدەری سەر سنووری تورکیا کوردێ تورکیا گەلە گەلەک هاریکاریا خەلکی بەڵێ. زاخۆ کریە تایبەتی ژلای خوارنێ بەلێ کاک سەردار. جل و بەرگا بەو. بەڵێ بەلێ کاک سەردار تشتێکی نەبیرامە گەلۆ لە ساڵ 1991 دەما لە باشوورێ کوردستانێ لێ سەرهەڵدانێ کورد مشەختی باشوورێ باکوورێ کوردستانێ و ڕۆژهەڵاتێ کوردستانێ بووی لەوەر ژی کوردان گەلی دەستی ئالیکاریە بکێشا گەلۆ وەکو ئالیێ نەتەوەیی وەکو ئالیێ هەڤسوزیا نیشتیمانی کورد دڤان بویەران دە دڤان هەم کارەساتێن سرۆشتی دە هەم ئەڤان بویەرێن بویەرێن دڵتەزین کو نەت بەرژانگێ گەلێ کوردە نە بسەر گەلێ کوردێن پێویستە ئەو هەڵویستیان لە هەمبەر یەک لەسەر ڤان پرسا چاوە بە شەماڵ ماڵە گەلە لە خۆرماڵ کاک شەماڵ دەم باش. ئەو کاتە باش. هەموو کاتێکت. وەڵاهی دەستخۆشی بەرنامەکەتان لێ ئەکەم بەڕاستی تەوەرەیەکی جوانتان هەڵبژاردووە لە کاتی خۆیەتی هەموو بەرنامەکانتان پەیوەستە بە ئەو شتانەی کە لە ڕۆژانەیان ڕوویە. بەڵێ. و پێشەکی دەستخۆشیتان لێ ئەکەم ئەو برادەرێکی ژەزم تەلەفۆنی کرد وتی حەقیە هاوکاریان بکەین و ئەو شتانە ئێمە هیچ ئازایی ناکەین ئەگەر هاوکاریان بکەین لەبەرئەوەی بەدەر لەوەیش کە دراوسێمانن، ئەوان زمانحاڵی خۆمانن، ئەوان کوردێکن وەکو خۆمان. بەڵێ. هیچ ئازایی ناکەین. بەڕاستی دەستخۆشیتان لێ ئەکەم و بەس یەک پێشنیاریشم هەیە بۆ بەرنامەکەت بەڕێز گیان. لە خزمەتدام کاکە عومەر. کاکە شەماڵ فەرموو. ئەو ئەو زەختێکی زۆر لەسەر لۆدێکی زۆر لەسەر تەلەفونەکانی هیوادارم ئەوانەی کە یەنە سەر خەت زۆر کاتتان نەگرن لەبەرئەوەی کەسێکی زۆر هەیە ئەویش حەزەکا بەشداری بەرنامەکەتان بکات. بەڵێ پێشنیارەکە زۆر بەجێیە. بەڵێ سوپاس دەکەین کاکە شەماڵ. عومەرمان لەگەلە لە شاری سلێمانی. کاک عومەر ئەم کاتەو باش. ئەم کاتە باش کاکە چۆنی؟ زۆر سوپاس لەسەر بابەتی ئەمرۆمان تەوەری ئەمرۆمان فەرموو. وەڵایی پێشەکی سەرەخۆشی لەو خەڵکانە ئەکەم کە لە شاری وان ئێمەش بەڕاستی نیگەرانین بەڵام دەربارەی هاوکاری ئێمە لە کوردستانە یانی نە سەنتەرێکمان هەیە. نە کۆمپانیایەکمان هەیە تا ئێستا کە بۆ ئەو حاڵەتانە کە ڕووەدا کارەساتی سروشتی هەتا لە ناو خۆشمانە ئێمە هانا بەرین بۆ شوێنانە کۆمەکی بکەین حکوومەتی هەرێمیش ئەو قۆل بۆم ڕەشانێ بچێتە بەغا بەڵام من پێم وایە گەر چیا بۆ وان زۆر پیرۆزتر بوو لەگەڵ خۆیا هەندێ هاوکاری ببردا بۆ ئەو خەڵکە لێقەوماوە لەگەڵ ڕێزما. بەڵێ سوپاس. بەێ بینەرە بەڕێزەکان دوای ئەم ناوبەرە جارێکی تر لەسەر هەمان پرس لە خزمەت ئێوەدام لەگەلم بن. بەلێ لەسەر هەمان بابەت کاروان دگەل مە لە شێلادزێ کۆمەلگا شێلادزێ کاک کاروان دەم باش. دەم باش سڵاف و ڕێز و حورمەت. زۆر سوپاس. بەرنامەتە و تەماشەڤانên NRT bi rastî NRT kanaleke herî serkeftin e di nava gelê Kurd de. زۆر سوپاس. Ser bûyera Wanê dilê min bi rastî tir xemdar e û hêvî li Xwedê dikem Ew însanên ku li wê derê hatin binaxkirin bin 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 wan xaniya ketîn cihê wan bi hez be û yên mayî jî şîfayê ji Xwedê dixwazim ji bo wan wana û hêvî ji Herêma Kurdistanê dikem însanên ticarê zengîn yê nav miletê me de Harîkariya wan bikin bi her aliyekî de hebe û hinde cejna qurbanê ez jî hêvî dikim ew cejna qurbanê şîna ku qurbanekê vebikujin ji bo mesela guştî çiçe wisa wan para xwe vebikin û berev bakurê Kurdistanê firê bikin ji bo harîkariya wan a ez bêjim dê bi dû lahê te nivîsîn baştir û çêtir e jî. Belê belê kay Karwan bêguman wek ku te gotî cejna qurban nêzîk dibe û di cejna qurbanê ji xelî qurbaniyan dide gelo ev karasata bi ser bakurê Kurdistanê Wanê de hatî pêwîst e xelk çi bike û li Şêladizê li wê deverê xelkî berhevîn xelkî çawa ye hêrsa xelkê bo vê bo vê bûyerê çawa ye? Xwedê bûyer rastî hemî dilgiran in. Devera Şêladizê de teqrîben kesek nebû ku ser vê her dîwarê tu çi bûyî mesela pîremêr bû yan cihêl bû yan kiç bû yan jin bû her kesê li cihekê kom dibûn ser vê bûyerê diaxiftin. Bûyera ku herî mezin e di nav gelê me de çêbûyî bi rastî ve û rastî ve xelkê me yê deverê jî ev tişte bihîstiye û dikin yanî îhtîmalê tên ew jî harîkariyê bikin ji bo Vê karesatê rastî karesateka diltazîn e tibî her kes vî şanê xwe qawite ser milê xwe û harîkariya vî gelî biketin gelê me li bakur bî li çi derê bîtin kurd ew tibî em harîkar bîn di gelê do serkeftiney bo gelê me bakur jî çê dibe înşeallah zîtîn dem do ew jî bigehin bi hedefekê û bin vê karesatê tosa jî derdikevin û Belê kak Karwan. Spas. Belê temaşevanên nêja li gor daxuyaniyeke Wezareta Perwerda Hikûmeta Tirkiyê di wê ertejê de 22 mamosta herwesa heşt xwêndkar jî di encama wê ertejê de canê xwe ji dest dane. Hemîd li Hewlêrê we li gel mane. Kak Hemîd em kata we baş. ئەو کاتەتان باش لە هەولێری پایتەختەوە. خۆشحاڵین. سڵاو لە کەناڵەکەتان. سڵاو لە بەڕێزتان و سەبارەت بە ئەو بوومەلەرزەی ئەو کارەساتەی کە لە شاری وانی دا بەڕاستی هەموو لایەکمانی خەفەتبار کرد بەڵام دیارە ئەوەی جێی ئاماژەیە دەبێ شارەوانیەکانی خۆشمان بەڕاستی ڕاگەیاندنەکانیان بەقەوەت کەن سەبارەت بە دروستکردنی هوشیاری خانووبەرە بۆ ڕوودانی هەر کارەساتێک بەڕاستی هیچ زانیاریەکیان نیە سەبارەت بە زانستی زانیاری هەندەسی تازە کە دەبێت لە بەینی جگە لە قۆناغی تەنیا کردن لە ناو دیوارەکان کە تەپەدۆر دادەنرێت لە بەینی دیوارەکانیش تەپەدۆر بەکاردێنی یان دەرەوەی کە دوو بینا بە تەنیشت یەکەوە بێ لە کاتی سەدەمەدا سەدەمات کەم دەکاتەوە هیوادارم ڕاگەیاندنی شارەوانیەکان بەڕاستی چارەنووسی ئەمڕۆ زۆر زۆر گەورەترە هی شارەوانییەکان تەنانیەت لە دابین لە دیاریکردن یا زانینی عەرزەی ڕوکن و ما قبل ڕوکن و ما بعد ڕوکن ئەوە بە مزایەدەکاری واناڵێم دەبێ ئەو قۆناغە تێبپەڕێنن هەموو شارەوانییەکان داواکارم لە سەرۆکی حکومەت سەرۆکی هەرێم بانگهێشتنیان بکاتەوە سەقەتێکی زۆر زۆری خانووبەرە لە وڵاتی خۆمان هەیە هەمووتان بینیتان ئەو بوومەلەرزە دیارە کارەساتی سروشتیە زۆر خەفەتبارین و زۆربەی ئەو بینانەی گرتۆتەوە کە مەرجی هەندەسی تەواو نییە، ئێمەش هیچ کارێکمان نەکردووە بۆ جوانکاری ڕەسیفی جوان، جادەی جوان، باڵەخانەی جوان، دەبینی ئەو وەستا ئێرانیانە هەموو لەسەر سەری هاوڵاتیانەوە خانووی دیکۆراتیان دروست کردووە، پارچە مەڕمەڕی گەورە، ئەوە هەر بە یەک بوومەلەرزەی بچووک بە یەک تەکان بەس بۆی هەیە بەسەر سەری هاوڵاتیان بکەوێ، یانی هەمان پەندە کە دەڵێ خە. بە پەندی خەنەچووە یا ئەوەتا وەکو چۆن دەڵێن خوا نانێکی داوەتێ دوازدەی بە خەسار دەدا یانی بەڕاستی هوشیاری دەبێ لای کۆمەڵگای کوردەواری دروست بێ لە دیمەنی دیمەنی باڵەخانەکەی بە شارستانی بکات. سوپاس کاک حەمید. بێگومان سەرنجی تۆ لە جێگادا بوو، پێویستە لایەنە فەرمییەکان بیر لەوە بکەنەوە کە ئیدارەیەکی تایبەت ئانکۆ رێوەبەراتیەکی تایبەت تیمێکی تایبەت هەبێ بۆ تەخمینکردنی بوومەلەرزە کە ئێمەش لە رووی جیۆپۆلیتیکە لە رووی جوگرافیا لە باکووری کوردستان زۆر دوور نینە لە بەتایبەتی لە شاری وان ئەگەر خوا نەخواستە شتێکی وا رووبدا پێشەوە هایداری خەڵی بکرێتەوە. فارسمان لەگەلە لە سورانەوە. بەڵێ ئێوارە باش. باشتر کاکە فارس. چۆنی سەحەت باشە؟ زۆر سوپاس. دەست خۆشی لۆ بەرنامەکەت بەهەقت بەرنامەکەت بەرنامەیەکی باش بە پێز لە کاتی خۆی چونکە هەقت ئەو شتانە کە ڕوویدا هاوڵ هەر لە هەر شوێنێک بە تایبەت لە کوردستان بە گشتی کە ڕوو دەهێن هەر شوێنێک دەکا ئەلبەتە خەڵک پێویستیان بە هاوکاری هەیە پێویست بە لێپێچینەوە هەیە چونکە ئەو خەڵکانە بە حەق وشیان لە تەلەڤیزیۆنەکان لەسەر لەڕێی خەوتن یان زۆریان بریندار و وەفاتیان کردووە ئیدی پێویستە لەسەر حکوومەتی ئێمە ئەوەی من بە باشی بین پێویستە حکوومەت باش بکات لە ئەو عەقیل عەقیل لە زاخۆ لەگەل منە عەقیل لە زاخۆ کاک عەقیل دەم باش. دەم باش برا چاوان باش انشاللە. گەلێک سپاس هون هون ڤێ ڕەوشێ چاوا دنرخینن گەلۆ ئەو بویەرە عەوار تەجە لە وانێ چێ بوی؟ ڕاستی ئەڤە کارەساتێکا مەزنە بلا ئەم ژ بیر نەکەین چکە خەلکێ وێ دەڤەرێ و مەنتەقا مەسەلەن خاس هەکاری و وانێ و گەڤەرێ ئەنفال 88 هاریکاریەکا یەکجار زۆر بۆ خەلکێ مە کرد وەختێ ئەنفال سەر هاتی خاس دەڤەرا بەهدینا. بەلێ. هەر وەسا کۆچبەرا یا ملیونی خاس دەڤەرا بەهدینا هەر ئەو کەس ڤین هاریکاریەکا گەلەک و گەلەک زێدە بۆ خەلکێ مە کرد. ئەم شیش داخوازێ حکومەتا خوێ هەرێما کوردستانێ دکەین و خەلکێ خوە و زەنگینێت خوێ دەڤەرا بەهدینا کو دەسێ هاریکاریێ بۆ ڤی خەلکێ درێژ کەن چکە بڕاسی و ڕاسی گەلەک هاریکاریا مە کردبۆ. بەلێ کاک عەقیل ژبلی ژبلی ئەوە تو دبێژی هالیکاریە مەکەن وەکو هاونیشتیمان وەکو هاوسوزەی لێ وەکو جانبێ ئینسانی جانبێ مرۆڤ دوستیە نەک بتنێ لەوانێ لە هەر جێیەکی دیار فەرتەجە چێ ببن کو بێگومان ئەم هەموو مرۆڤ دل سەر ڤی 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 عەردی دژین پێویستە هەستێ بەرپرسارەتیە مرۆڤان لە هەمبەری هەڤدۆ لە هەمبەر دروستبوونا کارەساتێ نەخواستیێن وەکو ڤێ چاوا بە گەلۆ. ڕاستی ڕاستی دێت هەر ئینسانێکیش دەست خۆ هاریکاری بکەن ڕاست وەک حکومەت جی حکومەت هەرێما کوردستان بلا مش بیر نەکەین ڕاستی ڕاستی نەکو بەس وەک ئەوە هەنێ احتمال احتمال ئەفنز بۆ کو وەک بێژن هەندە لێ هاتیە کوشتن و بریندار ڤی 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 ژمارەها گەلەک و گەلەک زێدەترە کە حەتا نوکە گەلەک گەلەک بیناتێت مای و نەهدە طبقێت بن عەردی هەمیە دەش بی بە عەردی بە و حەتا نوکە هێش هێش بن عەردی نەدەرێ خانمە ئەف خەلکێ هەنێ بەرە مەسەلەن دەش نەکێ بچن و ئەڤێت هەنێ حەتا نوکە مەنتەقە ژی سەرما یەکجار زورە ڕاستی پڕاستی ڤێ تاریکاریە ک زێدە زێدە بوو ڤی خەلکی هێز کرن گەل هندێ وەک سە گوتی نە مەسەلەن کو کوردن و خەلکی دەڤەرا مەنە و بەر هندێ وان خەلک کوردن چکە خەلک ئەو خەلکی ئەو مەنتەقەیە ئەم فەنی پێدوانی خەلکەکی هەژارە خەلکەکی بێ دەسەڵاتە خەلکەکە مەسەلەن بێ بێ شانە دەخلێوان هەیە تەحدید کردیان نیبەکش ڤی خەلکە هەنێ بێ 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 موچە هەیڤانە ئەو خەلکن ئەوێت ئەوێت هەژار ئەون چکە ئینسان زەنگین بیتن هەرە خان یە هە یەت مەسەن خانیە کیڤا نە نەک وەک ڤلا ئان چقە یەت یەت ڤلا بە ئەف خەلکێ و گون کوهف کاریسات هەف سەری هاتی خەلکێکە گەلەک گەلەک هەژارە پڕاسی بەڵێ کاک عەقیل. ڤێژا ئەم داخوازە خەلکی خوە تین خەلکی کوردستانی دەستی هاری کاری بو ڤی خەلکێ ڕاسی درێژ کەتن هەر وەسا ڕێکخراوێت مەسەن. بەڵێ کاک عەقیل. بەلێ برا. بەلێ سەرنجاتە گەیشت جەمیلە لە شاری سلێمانی لەگەلمانە بەلێ جەمیلە خان. بەڵێ اهلا وسهلا دەست خۆشی بەرنامەکەتان لێ ئەکەم زۆر سوپاس. هیوادارم کە هەموو کورد ئەمە بە کارەساتێکی خۆی بزانێ چونکە بەڕاستی کورد دائیمە هەر نەهامەتی بۆ بووە حەتا کونێ سروشتیش لەگەڵمانە هاو دژە لەبەر ئەوە داوا لە حکومەتی هەرێم ئەکەم کە دەستی یارمەتی بۆ ئەو برا کوردانەمان درێژ بکا و ئێمە خۆشمان هەرچی لە توانامانا هەبێ پێویستە کەوا پێشکەشی ئەوانی بکەین چونکە بەڕاستی ئەمە کارەساتە کە ئەبینین ئەو خەڵقە لە ژێر ئەو دارو پەردوایە کەس نیە دەریان هێنێ حکومەتی تورکیاش بەسەر یەعنی ناچێ بە دەنگیانەوە پێویستە ئێمە خۆمان هاوکاری یەک بین. تکاتان لێ ئەکەین جێگایەک دابنێن بۆ ئەوەی کۆمەک بۆ ئەو خەڵقە کۆبکرێتەوە. بەڵێ بێگومان سەرنجی تۆ لە جێگای خۆدا پێویستە شوێنێک هەبێ شوێنێکی ڕێکخراو هەبێ ئانکۆ سیستەمێک هەبێ بۆ کۆکردنەوەی ئەو یارمەتی و هالیکارییە و بۆ ئەوی بگاتە دەستی لێقەومان. بەڵێ باوکی محەمەدمان لەگەلە لە هەڵەبجەوە. بەڵێ باوکی محەمەد. ئەم کاتەو باش. هەموو کاتێکی جەنابت. کاکە دەست خۆشی ئەو بەرنامە جوانە لێ ئەکەم. زۆر سوپاس. هەر کەسێک باسی ئەو هاوکاریانە بکا بەڕاستی ئەوە جۆرە کەسانێکن کە ویژدانی خۆیان ئاسوودە ئەکەن. بەڵام کەسانێکیش کە تەلەفون ئەکەن بۆ بەرنامە بەڕێزەکەتان پێویست ناکا باسی شارەوانی بکە و ئیش و کاری شاوانی شارەوانی باسکا. ئەو برادەرە خۆی لە شارەوانیە دەستخۆشی چی لە چی ئەکا لە خۆی؟ ئەبێ میللەت دەستخۆشی لە شارەوانی کە نەک تاکە نەفەرێ هەڵسێ باسی شارەوانی و ڕکن و ئەمان بکا. بەڵێ. ئەوەی ئەمڕۆ شارەوانی بۆ فەقیر و هەژار بووە قەت بۆ پیاوی دەوڵەمەند و بەرپرسان نەبووە. بەڵێ باوکی خۆی لە بەڕێز. شارەوانیە بەڵام با بێ ڕا بۆچونی خۆی بڵێ نەسیحەت نەڵێ نەسیحەت هەموو کەسێ نەسیحەت دەزانێ. بەڵێ ئێمەش ئێمەش پێمان باشە باوکی محمد ئێمەش پێمان باشە لە چوارچێوەی ئەو تەوەری دەستنیشانمان کردووە لەبەرئەوە تەوەرێکی گرنگە حەدەسەکە لە ئێستا بووە و خەلکێکی زۆر بۆتە قوربانی ئەو خەلکەش هاونیشتیمانیان و کوردن و هەر کوردیش نەبن کەسن ئینسانن یانی لە لەسەر گۆی زەوی ئەژین ئێمەش وەکو گەلێکی خاوەن ئیرادە و خاوەن سوزێکی هاوسۆز هاوسۆزی نیشتیمانی هاوسۆزێک کە پێمان باشە هەموو گەلان بە بەختەوەری بژین دوور لە هەموو کارەساتێک پێت وایە چی بکرێت لە بەرامبەر ئەم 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 کارەساتە سروشتیە؟ پێویستە ئینسان بەدەم ئەو بانگەوازەوە بچێ، ئایا بە خوێن بەخشین بێ، ئایا بە سەروەت و سامان بێ، ئایا بە هەر جۆرە هاوکارییەک بێ، هەموو ئینسانێک لە ئاستی خۆیەوە پێی ناخۆشە کوردێک لە هەر جێگایەکا بێ تەنانەت قەترەی خوێن لە دەستی بێت یان تەنانەت زەرەری مادییەکی زۆر زۆر بەسیتیش بکەوێ، ئەمە زەمیری ئینسان و ئینسان خۆی پێی ناخۆشە، لەوانەیە کە چەند کەسانێکی زۆریشمان هەبێ پێی خۆش بێ. بەڵام من لێرەوە ئەڵێم من سەرخۆش من سەری ڕێزی و نەوازشی خۆم بۆ شەهیدەکان بۆ ئەو شەهیدانەی کە لەو کارەساتانەیە کە تیا چون ئەوانە بەڕاستی شەهیدی تەواوەتیان پێ وترێت من لێرەوە سەرخۆشی لە کەس و کاریان ئەکەم من لێرەوە دەستخۆشی لەو لەو کەسانە ئەکەم کە هاوکاری ئەوانە ئەکەن خۆزگە دەستمان بیان گەشتایە خۆزگە هاوکارەکەمان بە زووترین کات بچوایە ئەمانەیە بۆ بەرنامەی ئێوە بەڵام نەک دانیشێ کەسێ یان نەسیحەت کە یا ئەم کە بەڵام لە هەمان کاتیشا حکومەتی هەرێمی کوردستان حکومەتێکی زۆر زۆر دەوڵەمەنە پێویستە هاوکاری خۆی دیاری بکا بە تەلەڤیزۆن بە ڕاگەیاندن ئەمەنە هاوکاری ئەمەنە خوێن ئەمەنە یارمەتی ئەوە ئەیگێرین بۆ ئەو کەس و کارە بۆ ئەو جەماعەتە هەتا خەڵکی دەستخۆشی لە حکومەت بکا. بەڵام حکومەت چ کارێکی جوانی هەبوو هەتا میللەت دەستخۆشی لێ بکا؟ هەموو دەستخۆشی حکومەتەکان وەیە چەکشەک بووە بۆ سەری میللەت، قەت قەت خۆشیەک نەبووە بۆ میللەت، هەر ئازارێک بووە بۆ میللەت. ئەدی بزانین سەرۆکی هەرێم دەوری چییە؟ بەڕێز جەلال تاڵەبانی دەوری چییە؟ بەڵێ باوکی بەڵێ باوکی باوکی محمد سوپاس ئەکەین سەرنجەکانی تۆ تا ئەوێ زۆر لە لە چارچێ بەرنامەکە هیوادارین وەکو تۆ وتیت هەر کەسێک بتوانێت چونکە ئەمە کارەساتێکە لە جانبی ئینسانیشەوە سەیرکەین ئەم خەلکە لێ قەوماوە تووشی ئەم کارەساتە بوونەوە بە سەدان بوونە قوربانی بەلێ تەماشاوانە نێژا عومەر لە قەڵادزێ دگەلمەیە کاک عومەر ئەم کاتەو باش. ئەم کاتت باش دەست خۆشی بەرنامەکەتان لێ دەکەم بۆ چەندین جار بەڕاستی کەناڵەکەی ئێوە تاکە کەناڵێکە لە خەم کێشەی نەتەوەی کوردە. بەڕاستی چاوەڕێم دەکرد لە سەرۆکایەتی هەرێم و لە سەرۆکایەتی حکومەت لێدوانێک بدا بەرامبەر بە بە حانانەچوونی ئەو کوردانەی لە ژێر دار و پەردە ڕووخاوەکاندا. بەڕاستی دەتوانێ ئیدانەی گەریلایەک چالاکیەک بکا دژ بە داگیرکەرێکی کوردستان، بەڵام لێدوانێک و ئیدانەکردنێکی تورکیە کە منداڵێکی کورد لە بن دار و پەردە ڕووخاوەکاندا چاوەڕوانی ئەوەیە بیهێننەتە دەرەوە و نەجاتی بدەن. بەڕاستی ئەوان لە سایتە تورکەکانەگە تەماشا کەن سەرۆکایەتی هەرێم چاوی هەبێ و گوێچکەی هەبێ دەڵێ دیسان بەڵایەکی کە لە لای خواوە بەڵام ئەمە شوکرانەی خوای دەکەین ئەو تەعزیە و ئەو بەسەرکردنەوەی خوا زۆر سوپاس بۆ خوا. بەڵێ کاک کاک عومەر کاک عومەر سەرۆکی حکوومەتی هەرێمی کوردستان لەگەل سەرۆک وەزیرانی تورکیا هاوخەمی خۆی دەربڕیوە لەسەر ئەمە سەرۆکاتی هەرێم هەروەها لایەنە پەیوەندیدارەکان ڕاگەیاندن لە باشووری کوردستان بە هەموویانەوە گرنگیەکی زۆر بە من بویەرە دەن حەتا گەلێکیان لوگۆیان ڕەش کردوە لەسەر تۆڕی کومەڵاتی فەیسبوک هەموو کوردان لە هەر چوار پارچەی کوردستان هەموویان لوگۆی خۆیان ڕەش کردوە تیا نوسیوە ئەفغان ئەمە هەمووی ئەچێتە چارچێوەی هاوخەمیەوە بەڵام پێت وایە لە ئێستادا لە ئێستادا وەکو ئەم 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 کارەساتە کە هاتوتە پێشەوە پێویستە تا چەند گەلان گەلان نزیک یەکتر بکاتەوە بە تایبەتی گەلی کورد و گەلی تورکیا؟ بەڕاستی حەز دەکەم سەرۆکاتی هەرێم وەکو سەرۆکی هەر چوار پارچەی کوردستان هەڵوێست بنوێنێ، سەرۆکی هەرێم بەڕاستی حیزبە کوردیەکان خۆیان بە هەر موڵکی هەر چوار پارچە بزانین ئەمە ئەوان هەر بە موڵکی خۆمان بزانین کاکە. بەڵێ. بەڕاستی حەز دەکەم پتەویەکە بێ لە چۆن لەسەر دیانەت پتەویەکەیە کورد هەمووی 95% ی مسوڵمانە بەڕاستی حەزیش دەکەم کورد یەک چین و یەک ڕەنگ و یەک دەنگ و یەک هەڵوێست بێ بەڕاستی لە بەرامبەر داگیرکەران. بەڵێ حاکم سەباحمان لەگەلە لە شاری سلێمانی. بەلێ جەنابی حاکم ئەم کاتەو باش. حاکم سەباح. بەڵێ کاکە. بەڵێ فەرموو. کاک ئێوارە باش. باشتر بوو جەنابت. دەست خۆشی بۆ تەلەڤیزۆنەکەتان بەڕاستی کەناڵەکەتان جێگای تەقدیرە. سوپاس. دەکرێت بەڕاستی ئەم خەڵکی کە ئەو کارەساتی لێ قەوماوە بەڕاستی لێیان قەوماوە حکومەتی هەرێم و خەڵکی کوردستان حەقە بە دەمیانەوە بچێت بەڕاستی ئەو بەرچونە حکومەتی هەرێم و خەڵکی کوردستان لەوانەیە زیاتر دڵیان پێ خۆش بێ و زیاتر خۆشحاڵیان بەڵام ناکرێ ئەمە بەڕاستی ئەمە ئەو برادەرە کاکە محەمەد لە هەڵەبجەوە پەیوەندی پێوە کردن هێرش دەکاتە سەر حکومەت و هێرش دەکاتە سەر خەڵک و ئەمانە بەڕاستی ئەوە حکومەت ڕێوشوێنی خۆی هەیە و حکومەت ئیشی خۆشی کردووە تەمەناش دەکەین حکومەت شوێنێک دانێ بۆ گەیشتنی ئەو کۆمەک وشتانەوە شوێنێک دیاری کاوە بەڕاستی من بە ئیلتیزامەوە ئەو شتانە کە نەفەوتێن و بیانگەیەنێتە دەستیان من دەستخۆشی لە کەناڵەکەتان ئەکەم و زۆر سوپاستان. زۆر سوپاس کایا ماڵە گیرە لە هەڵەبجەوە. دەست خۆشکەری بەرنامەکەتان لێ ئەکەم. کاک کاوە بەڵێ. کاک کاوە بەڵێ کاوە محەمەد ڕۆژنامەنووس لە هەڵەبجە قسە لەگەڵ بەڕێزتان ئەکەم. زۆر خۆشحاڵین کاک کاوە فەرموو. ڕێزتان هەیە کاکە بە نیسبەت ئەو بوومەلەرزەی کە لە وان ڕوویا ئەوانە هاوڵاتین و هاووەتەنی ئێمەن ئێمە بەشداری غەمی ئەوانین بەڕاستی پێویستە لەسەر حکومەتی هەرێمی کوردستان دەستی هاوکاری بۆ بەڕێزانە درێژ بکات. بەڵێ. بەڵێ. بۆچی بێدەنگ بووە دەسەڵات لە ئاستی ئەوان؟ وەکو کەمتەرخەمی بۆ هەرێمەکەی ئێمەیە، خۆ ئەوان هیچ نەبێ کوردن و لەژێر فشارێکی دڕندەی وەکو حکومەتی تورکیان، پێویستە هاوکاریان بکرێ. بەڵێ. ئەوەنە. پێویستە پێویستە بێجگە وەک تۆ وتی دەسەڵات، رێکخراوەکانی کۆمەڵگای مەدەنی، خوێرخوازەکان، دەوڵەمەندەکان، خەلکی کە ئەیانەوێ یارمەتی بدەن، پێویستە ئەمانە ئەمانە چ هەڵویستێکیان هەبێ بەرامبەر ئەم کارەساتە، ئەگەر لە چارچێوەی پرسێکی نەتەوەییش نەبێ ئاو نیشتیمانیش نەبێ وەکو پرسێکی مروڤی ئینسانی. بەڵێ. بەس عەفوم کە بەڕێز گیان ئێستا حکومەتی هیندستان ملیارێ دۆلاری هەیە ئەمان بە 100,000 ملیار دۆلاریان هەیە یانی ناتوانن ڕوبعە ڕوبعە ملیۆنێکی ئەوە سەرف بکەن بۆ خەڵکی تورکیا کاوە لێ قەوماوە هەر ئەوەندە و هیچی تر سوپاسی بەرنامەکەتان ئەکەم. سوپاس عەبد مانە گەرە لە دوکان. بەڵێ. ئەم کاتە باش قوربان. هەموو کاتێکی جەنابت. سەرەتا دەستخۆشی تەواو لە کارمەندانی تەلەفیزۆنی ناڕتی دەکەم بۆ ئەو هەڵوێستە جوانەی کە لەم وەزعەدا بە هانای کوردانی کوردستانی باکوورەوە هات دەستان خۆش بێ سەرکەوتوو بن سپاس. تەبعەن ئەمە کارێکی خواییە دەبێ ئێمە پێی شکور بین و ئیشاڵا شتی وا دووبارە نابێتەوە و دەبێ بۆ ئەگەری لەو شێوەیە خۆمان ئامادە بکەین بەڕاستی خاکی کوردستان خاکێکی پیرۆزە و هەمیشە لە جوڵاندایە لە ڕووی فیزیۆلۆجی و لە ڕووی جوگرافیەوە، چونکە ئەوە ئەگەری ئەوە هەیە خوا نەخواستە دووبارە بێتەوە لە شارەکانی تری کوردستانیش بۆ نمونە سلێمانی، سنە، بۆ نمونە قامیشلو، دەبێ ئێمە بەڕاستی هەڵوێستێکی هەم کوردانە هەم ئینسانانە ئەم حاڵەتانە لێک بدەینەوانە و دەبێ لە هەموو شوێنێک سەنتەرمان هەبێ بۆ بەهاناچوونی هەم ئینسانی بڵێن تاقەی مرۆیی بۆ بەهانە چوونیانەوە هەم لە ڕووی مادیشەوە هاوکاریان بکەین ئەمە حەقی حکومەتانمان نەبێ حکومەت چیەکا چی ناکا وەکو ئینسانیەت وەکو کوردستان دەبێ هەڵوێستێکی گشتگیرمان هەبێ لە هەر چوار پارچەی کوردستان. بەڵێ. ئیشاڵا ئومێد دەکەم هەموو شارەوانیەکان لە هەر چوار پارچەی کوردستان بە تایبەتی کوردستانی خۆمان هەوڵ بدەین کۆمەکیان بکەین هاوکاری هەماهەنگیان بکەین ئیشاڵا بۆ ئەوەی کەمێک لە خەمەکانیان لە خەمەکانیان کەم بکەین بەڵێ. سەرەخۆشی تەواویش ڕادەگەیەنین. بەڵێ کاک هەبەز سوپاس. باوکی کوڕش لە هەڵەبچەوە لەگەلمانە. ئەم کاتە باش. هەموو کاتێکت. باشی برای بەڕێزم. زۆر سوپاس. کاکە گیان وەڵا من ڕوونکردنەوەیەکم هەیە برادەرێک باسی ئەوەی کرد وتی سەرۆکی هەرێم و ئەو شتانە گوایە پرسە و سەرەخۆشی خۆیان نەناردووە، هەر ئێوارە جەنابی سەرۆکی کۆماری عێراق بەڕێز مام جەلال دڵتەنگی و پرسە و سەرەخۆشی خۆی نارد بۆ ئەو کوردانەمان لەوان ئەو شەهیدانە، دیارە متابەعەی تەلەڤیزۆنی نەکردووە، ئینجا ئێمە با ئەوانە باسی شارەوانی و ئەم سەر و ئەو سەروانە نەکەین، هەر یەکێک لە ماڵی خۆمان ئەگەر بتوانین هەوڵ بدەین ئەگەر دینارێک بێت ئەگەر 1000 دینار لەو تەبعە بێ 5000 بێ کۆی بکەینەوە بۆ ئەو برادەرانە بۆ ئەو شەهیدانە بۆ برا کوردانەمان لەوێ ئەوەنە با بەسەر یەکا نەیڵێن و ئەم شارەوانێکە و ڕوکن و پشت ڕوکن و ئەوانە هەرچیکێکمان ئەگەر بتوانین هەوڵ بدەین لە جێگایەکەوە کۆمیتەیەک بنیا بنرێت ئەگەر شوێنێک بێت بتوانین قاسەیەک دروست کەین کۆمەکیان بکەین با ئەوەندە تەعلیق لەو نەدەین و تەعلیق لەو نەدەین بەڵێ. ئێمە ئەوەندە خۆمان بۆ خەریکەکەین با خەریک بین بە شتێکی کەوە کە بتوانین بەڵێ باوکی گۆڕش ئێمە ئەوانە بەڵێ. سوپاس ئێمەش پێمان باشە لە ڕووی ئینسانیەوە لە چارچێوەیەکەوە کە چەند هالیکاری کۆ بکرێتەوە قسە لەسەر ئەم بابەتە بکرێت و وەکو ئێوە هەمووتان ئەڵێن پێویستە لایەنە پەیوەندیدارەکانی شوێنێک سەنتەرێک سیستەمێک داڕێژن بۆ ئەوەی ئەم کۆمەکانە کە کۆکرێنەوە بگایتە دەستی لێقەومان لە باژاڕی وان لە باکووری کوردستانێ. ڕێناس لە شاری سلێمانی دوا پەیوەند. کاکە ڕێباز ئەم کاتەوە باش. کاکە گیان. بەڵێ. کاکە دەستخۆشی لە بەرنامەکەتان ئەکەم. زۆر سوپاس. هیوادارم کەناڵەکەتان هەر ئاوا درەوشاوە بێت و بەڕاستی جێی سەرنجی بینەران و کوردستان بێت. بەڕێز من سەرەتا پرسە و سەرەخۆشی وەکو شەخسی خۆم وەکو هاوڵاتیی کوردی باشووری کوردستان ئاراستەی بنەماڵە و کەسوکاری ئەو شەهیدانە و ئەو بریندارانە ئەکەم. هیوادارم بریندارەکانیان چاک بێتەوە و شەهیدەکانیشیان بە بەهەشتی بەرین شاد بێ. و هیواداریشم جەماوەری بەشەرەفی کوردستان کە هەموو کاتێک لە ئانوساتەکان و ناخۆشیەکانا بەدەنگ یەکتریەوە ئەچن وەکو هەستێکی نەتەوەیی من وەکو هاوڵاتیەکی کورد لە شاری سلێمانی و باشوری کوردستانەوە ئامادەیم لە ئەوەی لە توانای خۆما هەبێ لە هەر شوێنێک کە دیاری بکرێ هاوکاری بکەم بە پێی توانای خۆم ئینجا هیواداریشم سەرجەم بازرگانان و هاوڵاتیانی خۆشەویستی شاری سلێمانی و هەرێمی کوردستان و بەڵێ کاک ڕێباز. و هەروەها حکومەتی هەرێمیش ئاوڕێکی جدی بدەنەوە لە ئەو لێقەوماوانە ئەو هاونیشتیمانە خۆشەویستانە. بەڵێ ئێمەش هیوادارین سەرنجەکانی تۆ بۆ ئەو لایەنانە گەیشتبێت کە تۆ باست کرد. ببورە دیارە دوا پەیوەندی بوو کاتمان زۆر کەم ماوە. بەڵێ بینەرە بەڕێزەکان سەرکار عەلی ئەڵێ بەڕاستی کارەساتێکی دڵتەزینە کە هەموو خەڵکی کوردستان بەڵام دەبێ سوپاسی خوای گەورە بکەین چونکە هەر ئەوە دەزانێ کە چی باشە و چی خەرابە. بەڵێ هەروەها بێسان ئەڵێ، هیوای لەشساغی بو هەموو کوردێک دەخوازم لە هەر کۆی جیهان بێت هیوای لەشساغی بویان دەخوازم. بەڵێ بینەران هێژا ئەم دەخوازە لێ بنێت کەن ژان هەمی هەڤاڵە کو کومنتێن وان هاتنە ئەم نەکارین وەک دەمی ڕێک نەدامە ئەم بخوێنین لێ ئەم وان لە بەرچاو فەرگین حیا سبەی ئەفکارێ من شوان عادل بە بابەتێکی گەرمتر دیگەلا دەبە هەر شاد و بەختەوەر بن.